گۆتم لە چێ هاتینە گۆتی ئەمە لە ک شاخەوان خنچێ هاتینە لە ئەڵمانیا خسوسی لە بۆ لە تو بدەین جونم بە ناموسی خۆدا جونم بە عەشرەتی خۆدا جونم بە خەرچیدا هەموو شتێکم کرد لۆ لە ترسێ قەلبی خۆ تۆق بێ قورتار گوێ لە من ڕاگرن ئەمە دنیا دەمرین شەش کەسە مین فڕان لەو قەناتێ پایتەخت هەیە 200 ڤیدیۆیان لە بۆ لە بۆ شاخوانی ڕەوان کرد لە وێران جونم بە ناموسی خۆدا جونم بە عەشرەتی خۆدا جونم بە خەرچیدا جونم هەموو حزبەکاندا بە ئاگادار بلۆ کاکە مۆزە تۆ ناچار کرای کە ئەو قسانە بکەی. ئا بە شەش سەلام شەش سەلام ڤیدیۆیە ئەگە من غەلەتم ئەم نانم لەخوا گوتیان کاکە گوتیان ڕێباز ڕیکلامەکەیە گوتیان ڕێباز ڕیکلامەکەیە حەزمان لێ بچین دوو نەفەر بوون جە لە ڕێبازە راگرم بزانم کو وەزع قەومایە جە لە ڕێبازە راگرا ڕیکلامەکە بوو دوو دوو شەخس بوو بە پیکەبی سوار بوو ئەمن چون بۆ مێکزەمی بوونە شەش نەفەر بەو شەش نەفەری وتە دەست پێکەم جونشمە زعیم عەلیشدا بە عزبیشدا بە حکومەکاندا هەموو شتێکم کرد لۆ لە ترسێ قەلبی خۆ تۆق بێ قورتار گۆتم لە چێ هاتینە گۆتی ئەمە لە ک شاخەوان خنچێ هاتینە لە ئەڵمانیا خسوسی لە بۆ لە تو بدەین باشە تۆ بەتەمای لە دوای ئەم کارەتەوە دووبارە لەناو سۆشیال میدیا دەرکەویتەوە live بکەیتەوە کو جاران بەردەوام بی؟ نایکەمەوە ئەم لەسەر خۆم بە جواباتیمە ئەوهاش ئەوهاش جواب دەوە کەیفم بە خۆ دەبرێ لۆ غەدرم لە کەس نەکردە لە دوو ناموسی کەس نەبوومە پارەی کەسم نەخواردە ئەتک کرایمە ئەگەر حکومەتی هەرێم حکومەت بی دەبی جوابی ڕێباز داتۆ ئەم کو نایەمە ناو سۆشیال میدیای لۆ غەدرم لە کەس نەکردە بەس غەدریان لێکردم دەبی حکومەتی هەرێم لەسەر ڕێباز بە جواب دێ.